گوشوەکانی خانەقین ئەمڕۆ بۆ پشتگیری لە داواڕەواکانی خەڵک و بۆ پشتگیری لە ناڕەزایەتەکانی خەڵک دژ بە دەسەڵات لە سیستەمی پاشەکەوت و لە نەدانی موچە و تاخیرکردنی موچە و تعطیلکردنی پەرلەمان و لاوازی حکومەت ئەم گردبوونەمان ساز کرد. ئەبێ دەسەڵات بزانێ بەڕاستی ئەم شێوە حکومڕانیە گەیشتە بنبەست، بۆیە ناکرێت لە خەو هەڵنەسن، ناکرێت لەو خەو قوڵە هەڵنەسن. وەزعی خەڵک زۆر زۆر خراپە، لە نەوتوێ خراپترە، نەکار هەیە، نە ئیش هەیە، نە ڕاتب هەیە، نە ئومێدێک هەیە، نە ڕێککەوتن هەیە، نە سازان هەیە. بەڕاستی هەموو شتەکان توشی قەیران هاتووە، زایدن قەیرانی دارایی. بۆیە داواکارین لە حکومەت لەو خەوە قوڵە هەڵسێ و بیرکاتەوە چۆن بار و ژیان و واگوزرانی خەڵک چاک بکات. ئەزۆی ماوکە ئەندامانی حزب شیوعی لە ئەنگدانی حزب شیوعی لە گۆڕەپانی کرندی کۆبووینەوە، گردبوونەوەی ئەنجامداوە لە دژی ئەو قەیرانانی کە هەلێزم هەلێ و لە پێناو ئەوەی کە ئەو داواکارانی کە هەموو ئەو قەیراندادی لە دژی ئەو قەیراندادی کە لە حکومەت یەدێم دروست کراوە لە دژی هاوڵاتیان و هەمووی کارگەری خراپی هەبووی لەسەر خەڵک لەسەر قەیدانی دادایی لەسەر دواکەوتنی موچە و پاشکەوتنی موچە و ئەو گەندەڵی و ئەو داتەی کە حکومەت یەدێم دابەشی ناکە بەشوێکی عادیلانە لەسەر هاوڵاتیان. ئەمڕۆ حزب شیوعی کوردستانی دەرچینە لە خانەقین تا هەند داواکەری من لە حکومەتی کوردستان ئەی موچەی لە تاخیریان کردیە فرە عەزیەت خەڵک کردیە و لە کوردستان گشتی نەبەس لە خانەقین، لە هەولێر و لە سلێمانیە و لە گەرمیان و خصوصاً خانەقین، یعنی فرە عەزیەت بینەوەی مەراکی دەرچیمنایە حزبی مە حزبی خەڵکە، حزبی فەقیرە، حزبی عومالە، ئەرا ئەوانە دەرچیمنە بەس نازانمەی خەڵکە بۆ بەشداری نەکردنە لەم مظاهەرات، یعنی خۆی ئەرا خۆیانە و ئیمە ئەراکی توایم نەیدی. بس يعني بس يك سؤال ديرم يك برسيار لحكومة إقليم لو بانش حزب الحكم كان مثلاً أي نفتة فروشن أرا كيتشد يعني لبغدا خو شن شانزة لصد لنفتة لكورسان فروشيات لبغايش هر هو نفس السعر لفروشيات بس أوان راتبة لهر دني لكورسان أرا نادني قريك سبب واضح يبود إما دارتشين تا مطالبة وحقوق أي فقيري إلى بكي من فايدي عالم شديرة تخو قطع خاص إيش نيري من عالم معيشتي قش تهابان أي موجو أي راتبة بهي الشوية إما ناقرأ نوبو هولا كان يخوندن تاكو ما بسرة تاكان إجياني إما دابين بكري داوا كاري أمو إما قشتي وكو أوي خلقشي داوا يكا تەنیا کاکەی سەی گشتی بۆ خۆتان هەمبووتان هەمووی بۆ ئێوە تەنە بەس موچەکەمان دابین بکرێ، یاعینە و دام بردە عەرزدان بردە دنیاتان بردە بەس تەنا ئێمە یەک مافێمان ئەوێ کە موچەی خەڵک دابین بکرێ. ڕاستی سەمەنی کەسێکە بمناسێژی وەڵا ئەمە ئەو کەسە نییە کە ئەونە بۆ پارە بکە، بەڵام بۆ خۆم نییە، بۆ نەوەکانی ئێمەیە. ئەمە هەر ئەبینێتەوە بۆ ژیانی خۆمان، ئەبێ ئێمە داوای خۆمان بکەین، داوای مافەکانی خۆمان بکەین. يعني بهاي التظاهرات نقول للحكومات بأن عمر القوت الشعب أو نقص قوت الشعب ما يترس ميزانية الحكومات، فنحتاج إلى وقفة من الحكومات الحالية لضمان حقوق المواطنين والعدالة الاجتماعية لكي يعيش الشعب بأمان والاستقرار في هذا الظرف. ئێمە شوەکو حزبی شیوعی کوردستان لە خانەقین هاتینە سەر شەقام بۆ پشتگیری لەو ناڕەزایەتیانەی کە هەموو جەماوەری گەلی کوردستان بەدەستەوە ناڵێنن لە نادەتپەروەری کۆمەڵایەتی لە تاڵانی و دزی و بڕۆیی ئەم وڵاتە کە وڵاتیان بە هەموو بە تاڵان بردووە لە بێوەزعی بێدەرەتانی و بێوەزعی باشی جەماوەری موچەخۆر کە هەمووی نیو موچە وەردەگرن. ئێمە شاتوێن سەر دەنگی خۆمانە خێنێ دەنگ پاڵ دەنگیا و جەماوەرە ناڕازیە. أولا أقول إذا أقول للسياسيين الكردستانيين الشعب الكردستاني أعطى ضحايا من أجل أن ينال حقوقه القومية وأن يرفع له علم في الأمم المتحدة، دول صغيرة
في المحيطات لها علم يرفرف في الأمم المتحدة، ونحن لحد الآن ما زلنا نزايد في القضية الكردية. يجب أن يكون للشعب الكردي علم في الأمم المتحدة، وبدون علم في الأمم المتحدة لن تنال الشعب الكردي تضحيات شهدائه. لا وكم أوياك باشا كودنا ميني موتا كان مانو كوكوي بكاريتوا إتن أما دني بزمنا وهوي خندنو كا قفان بطال هيتي تيانيا إما وكو حزبي شعيبة بأركي خوما أنزاني مان هاتينو أما دبوينو أنجام مان دا أم قردبونوا أيستال في الكي كرندي اللي بيناوي فرمان بران بطايبت ما موستايان وزيان زور خرابة موچیان براوم ام پاشا کوتا زور تاثیر کرد لو خلقه خانقینیش شیوی تایبتی هيا خانقین بشگی لسر حکومت مرکز حکومت عراقیه موچگی لشونی خویتی وکو خوی مشورگلی بلام اوانی ک لسر هریمی کوردستان موچگیان زور کما اما تناقض یی زور گوریا براسی تاثیر کرد بارو گزارانی خلق بشوی یی گشتي خرابه یا کم چیست ایما او داوا کن او پارا که با موظفگان بلا بیشین ما مستا خاصتا یعنی حکومت توانت الى اولان یا توانت چشتی بکدر ما مستا او چشتا بکد با ما مستا یعنی ما مستا یعنی سه مشکل ما نیه اگر دکتر نبود اگر مهندس نبود اگر بس ما مستا نبود نه دکتر هیا نه ما مستا نه مهندس هیا نه گشتی نیه فما مسا ضرورية أو راتب يانا جي وجي بكريت أمرو لبياني زاد باشترا وجوان ترا فتمناكين إما أو برادرانا هاتنا زياتر جواور زياتر وبود زياتر إن شاء الله لمستقبل هي زياتر وقوة تركين ظاهرة